لانا کوردیەکان هەنگاو بۆ ئاسایی کردنەوەی پەیوەندیەکانیان لەگەڵ بەرەی تورکمانی دەنێن ئەوەش دوای ئەوەی پەیوەندی نێوانیان بەهۆی هەڵکردنی ئاڵای کوردستان لە کەرکووک و بڕیاری ئەنجومەنی پارێزگا بۆ ئەنجامدانی ڕیفراندۆم لەو شارە تێک چوو بۆ ئەو مەبەستەش وەفدێکی لایەنە کوردیەکان سەردانی بەرەی تورکمانی کرد ئێمە لە کۆبوونەوەی ڕابردوو کە حزبە کوردستانیەکانی شاری کەرکووک کە کۆبووینەوە بڕیارماندا لەسەرەوەی شاندێ دروست بکەین لە پەیوەندیەکان سەردانی پێگاتەکانی شاری کەرکووک بکا و پەیامی گەلی کوردستان یان حزبەکانی کوردستان بە ڕاشکاوی بەڕوونی بگەینین بە پێگاتەکانی شاری کەرکووک یەکەم سەردانیمان بۆ پێگاتی تورکمان بوو و لە ناو پێگاتی تورکمانشە سەردانی بەری تورکمانیمان کرد و لەم دانیشتنە بە ئاشکرا پیانماوت ئێمە بە ئاشتی هاتووین ڕێکەوتنێکی سیاسی بکەین لەگەڵتانە لە نەتیجەدا دوو جۆر کارکردن هەیە یان استحقاقی هەڵبژاردن هەیە یان ڕێکەوتنی سیاسی هەیە بە استحقاقی هەڵبژاردن ئەوە ئەبێ ڕازی ببن بەوەی کە خەڵکی شارەکە چەندە دەنگتانە داتێ و وە چیتان دەستەکەوێت بە ڕێکەوتنی سیاسی لەوە زیاترتان دەستەکەوێت پشتیوانیمان بکەن و ئێمە دوو گەلین وە چاوسێنراینێتەوە مافەکانمان پێشێل کراوە لایەنی کوردی کە لە ڕێگەی ئەنجومەنی پارێزگاوە بڕیاری هەڵکردنی ئاڵای کوردستانی لەسەر فەرمانگە حکومیەکاندا تا ئێستا بە فەرمی ئاڵا لەسەر بینای ئەنجومەن و پارێزگا هەڵکراوە بەڵام زۆربەی فەرمانگەکانی تریش لای خۆیانەوە ئاڵای کوردستانیان هەڵکردووە هەروەها تا ئێستا کات و ساتی ڕیفراندۆمیش وەکو دوایین قۆناغی جێبەجێکردنی مادەی 140 دەستوری عێراق کە کورد داوای جێبەجێکردنی دەکات نادیارە ئێمە بڕیارمانداوە کە ڕیفراندۆم بکرێت لە کەرکووک لەبەر ئەوەی حکوومەتی عێراقی زۆر پێشێری یاساکار و دەستوری عێراقی کردووە دەربارەی کەرکووک دەربارەی بجەی کەرکووک هەموو ئەمانە پێشێرکردووە لەسەر مافی خەڵکی کەرکووک لەبەر ئەوە ئێمە بڕیارماندا کە خۆمان وەکو کەرکووک ڕیفراندۆم بکەن ئەم ڕیفراندۆمە ئێمە داوامان لە حکوومەتی عێراقی کردووە ئەگەر حکوومەتی عێراقی پێشێلی ئەوەش بکات ئەوە کاتە پەنابوو بەرەو حکوومەتی کوردستانە بڕیارەکانی لایەنی کوردی بۆ هەڵکردنی ئاڵا و ئەنجامدانی ڕیفراندۆم لە کەرکووک بەرەی تورکمانی هێنایە دەنگ و دژی بڕیارەکە وەستایەوە بەڵام لایەنی عەرەبی سەرباری ناڕازی بوونیان بێدەنگیان هەڵبژاردووە قبل كل شيء نحن اخوان مع الشعب الكردي او بريار گرینگاری کە لەسەر چارەنووسی کەرکووک دەدرێت دەبێ هەموو لایەنەکان لە سەری ڕازی بێ فەرزکردنی ئەمری واقع هیچ کێشەی چارەسەر ناکا بەڵکو خراپیەکە بەڵام مەسەلەی ڕیفراندۆم دەبێت مادەی 140 جێبەجێ بکرێت لە ئامار و ئاسایکردنی و بارودۆخەکان پاشان خەڵک بڕیار بدات چارەنووسی کەرکووک چێ بێ و ڕیفراندۆمی لەسەر بکرێت ڕیفراندۆم بێ ئاسایکردنەوەی پەیوەندیەکان و ئەو هەنگاوانە دەکەوێتە مەترسیەوە چارەنووسی شاری کەرکووک چاوەڕوان دەکرێت لە داهاتوودا بارگرژی لە نێوان هەرێم و بەغدا دروست بکات بەو پێی بەغدا ئامادەی جێبەجێکردنی مادەی 140 نیە و هەرێمیش دەیەوێت بە تەواوەتی بەسەر ئەو پارێزگایەدا باڵادەست بێت دڵشاد ئەنوەر دەنگی ئەمریکا پارێزگای کەرکووک